بە ناوی خوای گەورە لە ڤیدیۆی پێشتر باسی ئەوەمان کرد change of coordinate system هەروە باسی transformation matrix مان کرد واتە rotation matrix باسی ئەومان کرد کە چۆن ڤێکتەرێک لە coordinate ی i و j ئەگەر بنووسین بەو شێوەیە کە دەیزانین هەر ڤێکتەرێکمان هەبێ ئێمە دەتوانین بە coordinate ی x y بنووسین. unit vector ی x i یە، unit vector ی y j یە. بە هەمان شێوە ئەگەر بمانەوێت coordinate ەکەیان rotation بکەین بە زاویەیەک ئەوە پێ دەڵێن change of coordinate system، ئەوە هەمان ڤێکتەر دەتوانین لە coordinate ی تازە x dash y dash بنووسین، i dash لەگەڵ j dash. یعنی ئێستا ئێمە لێرە ئەگەر بین x y وەرگین ڤێکتەرەکە بە شێوەیەک دەنووسین، بەڵام ئەگەر لە هەمان کاتدا لە جیاتی x y ئەگەر x dash y dash وەرگین ڤێکتەرەکە بە شێوەیەکی تر دەنووسرێت. نووسینی ڤێکتەرەکە ئێستا لە هەردوو coordinate ەکان جارێکتر دووبارە دەنووسینەوە. بۆ نمونە ئەگەر x y وەرگین ڤێکتەری a دەنووسین، ڤێکتەری a ئێستا بۆ نمونە ئەمە ڤێکتەری a یە. ئەگەر x y وەرگین ئەمە ڤێکتەری a بە شێوەی ڤێکتەر دەنووسین یەکسانە بە a x a x، ئەمە لە component ی ڤێکتەرەکەی لەسەر x axis، دوای unit vector ی i، unit vector ی i دەنووسین. لە بۆ unit vector بتوان ڕقم شتێک بەکاردێنین زائیدەن ئەم جارە component ی ڤێکتەری a لەسەر y دەنووسین a y unit vector ی j. ئەمە نووسینی ڤێکتەرێکە لە دوو dimension ئەگەر x y coordinate وەرگین. بە هەمان شێوە ئێستا ئەگەر بین جارێکتر ئەم ڤێکتەرە بنووسینەوە، بەڵام ئەم جارە لە جیاتی x y بەکاربینین، ئێستا ئەمە ئەگەر x y بەکاربینین بەم شێوەیە، یان لە جیاتی x y دەڵێن i و j بەکاردێنین ڤێکتەرەکان. بەڵام ئەگەر بین لە جیاتی x y x dash y dash بەکاربینین ئەو کاتە هاوکێشەکە دەگۆڕێت. هاوکێشەکە لە جیاتی ئەم ڤێکتەرەکە جارێکتر دەنووسینەوە، بەڵام لە جیاتی a x دەنووسین a x dash i dash، a y دەبێتە a y dash و j دەبێتە j dash. یعنی بزانە ئەمە شێوازی شترە بۆ نووسینی ڤێکتەرەکە. یعنی ڤێکتەرەکە هەمان بڕ و هەمان ئاراستەی دەبێت، بەڵام لە coordinate ی شتر. ئەم بابەتە پێ دەڵێن change of coordinate system. جا ئەم دوو هاوکێشەیە دەتوانین بە ماتریکسێک ڕەبتیان بکەین. یعنی ئێمە لێرە لەم پرسیارانە ئەگەر بین ڤێکتەرەکەمان هەبێ، مەسەلەن بۆ نمونە ڤێکتەر ئەسڵیەکەمان ئەگەر جارێکتر بنووسینەوە a یەکسانە، ئەگەر ئێمە a x و a y بزانین، مەسەلەن ئێستا ئەگەر ڤێکتەرە ئەسڵیەکە جارێکتر بنووسینەوە، ئەمە گوتمان خۆی ئەسڵەن a x بوو. لێرە ئەگەر لە جیاتی ڤێکتەرەکە a x مان هەبێت لێرە component ی و a y شمان هەبێت، دەتوانین ئەمە a x dash و a y dash بدۆزینەوە. ئەمە ئەگەر a y مان هەبێت بۆ نمونە لە پرسیار. جا بە شێوەی ماتریکس دەتوانین ئێمە ئەمانە بەیەکەوە ڕەبت بکەین. ئێستا ئەگەر جارێکتر ئێستا بێن بیان نووسینەوە، با ئەوانە ڕشکەینەوە، بین ئەم دوو هاوکێشەیە گوتمان هاوکێشەیەک هەیە، ئەم دوانە هەردووکیان بەیەکەوە دەبەستێتەوە. ئەویشیان شێوەکە ئێستا دەینووسین. لێرە ئەگەر سەیری بکەین ئەمە ئەمەیان تەماشاکەین a x dash a y dash بە شێوەی ماتریکس یەکسانە بە ئەم ماتریکسێک کە لێرە لە هاوکێشەکان دروست دەبێت پێی دەڵێن transformation matrix. لە ڤیدیۆی پێشتر باسی ئەومان کرد. ئەمەشیان دەبێتە a x و a y. جا ئێستا ئەگەر بێن example ێک وەرگرین، بۆ نمونە ئەمە ڤێکتەرێکمان هەیە لێرە ئەگەر سەیری بکەین 2i زائد 4j. کات ئێستا ئەگەر سەیری ڤێکتەرەکە بکەین، ئەم ڤێکتەری کە دراوە لە x و y coordinate دراوە، x و y. a x ەکەی دووە، ئەوەتە a x ەکەی لێرە دووە. ئەگەر سەیری بکەین، ئەگەر جارێکتر بین بینووسینەوە، a x قیمەتەکەی یەکسانە بە دوو. ئەگەر لێرە سەیری بکەین a x ەکە یەکسانە بە دوو و a y ش یەکسانە بە چار. ئەو a y قیمەتەکەش یەکسانە بە چار. و جگە لەوەی ئەمە a x و a y دراوە لە پرسیارەکە، شتێکی تریش دراوە، زاویەکە دراوە. ئەو زاویە سێتە دەڵێ for rotation of the coordinate axis through an angle C، یعنی ئەو گۆشەیە C، ئەو گۆشەی دایتەمە ئەوەیان C. ها ئەگەر سەیری ئەو گۆشەیەش بکەین ئەوە دەبتە سی پلەک ئەویان ئەوە سی پلەکە کەواتە ئەگەر ئەو گۆشەیە سی پلە بێت کەواتە ئەو گۆشەیە ئەمەشیان هەمان سی پلە دەبێت ئەمەیان وەچوی دەبێتە سی پلە. کەواتە ئێستا پێویستمان بە چییە؟ بە دۆزینەوەی transformation matrix ەکەی. transformation matrix ەکە لێرەیە. ئەگەر سەیری بکەین دەبێت ئێستا بۆ دۆزینەوەی i dot i dash ئەویان پێویستیمان بە چی هەیە؟ i dot i dash پێویستیمان بۆ گۆشەی نێوان i و i dash هەیە. گۆشەی نێوانیان سی پلەیە. کەواتە i dot i dash ئەگەر بین بە یاسای dot بینووسین i dot i dash لێرە ئەگەر بمانەوێت بیدۆزینەوە بۆ دۆزینەوەی i dot i dash پێویستیمان بە قیمەتی i هەیە. قیمەتی i دەکاتە یەک، ئەوە قیمەتی i. هەروەها قیمەتی i dash یعنی i dot i dash دەکاتە قیمەتی i یەکە، قیمەتی i dash ئەویش یەکە، یعنی دەبێتە یەک جاران یەک. و گۆشەی کۆساینی گۆشەی نێوانیان یعنی دەبێتە کۆساینی جاران کۆساینی سی، کۆساینی سی پلە. کەواتە کۆساینی سیش ئەو ڕقەمە دیارە، کۆساین سی دەکات ڕەگی سێ لەسەر دوو. کەواتە لە جیاتی i dot i dash دەتوانین بنووسین ڕەگی سێ لەسەر دوو. i j dot j dash بە هەمان شێوە ئەویشیان دەبێتە قیمەتی j یەکە، قیمەتی j dash ئەویش یەکە، گۆشەی نێوانیان دەبێتە کۆساینی سی. کەواتە ئەو دەبێتە ڕەگی سێ لەسەر دوو، ئەوەشیان دەبێتە ڕەگی سێ لەسەر دوو. ئەوەی کە دەمینێتەوە ئەگەر سەیری بکەین لێرە لە transformation matrix ەکە j dot i dash، j ئەوە j لەگەڵ i dash، j dot i dash بزانە i لەگەڵ j یعنی x لەگەڵ y نۆهەتە، ئەگەر سی بڕوە یعنی دەبێتە کۆساینی ئەوە j گۆشەی نێوانیان، ئەگەر j و j dash وەرگین ئەم جارە ئەویان وەرگین، ئەویان دەبێتە کۆساینی نۆهەت کەم سی، یعنی دەبێتە نۆهەت کەم سی. و نۆهەت کەم سیش ئێمە یان پای لەسەر دوو کەم سی دەتوانین بڵێین دەکاتە ساین سی. ئەو یاسایە کۆساینی نۆهەت کەم سی یەکسانە بە ساینی سی. ئەمە لە ماتماتیک ئەمە یاسایەکی دیارە و ئاشکرایەکەوە هەموو کاتێک کۆساینی پای لەسەر دوو کەم سی یان هەر گۆشەیەکی تر بێ نەک سی، کۆساینی پای لەسەر دوو کەم تێتا دەبێتە ساینی تێتا، یعنی دەبێتە ساینی سی پلە. ئەمەیان ساینی سیش دەبێتە یەک لەسەر دوو، یعنی لە جیاتی j dot i dash ئەوش دەتوانین بنووسین یەک لەسەر دوو. چی ماوە لێرە لە transformation matrix ەکە؟ ئەو coefficient ە ماوە i لەگەڵ j dash. بزانین ئەو i ئەو خەتەشینە j dash بزانە کەواتە i لەگەڵ j گوتمان نۆهاتە لەگەڵ سیش کۆ بکەینەوە، یعنی دەبێتە کۆساینی پای لەسەر دوو کۆ سی. کۆساین پای لەسەر دوو کۆ سی ئەوشیان بە یاسا دەبێتە سالبی ساین سی. کەواتە سالبی ساین سیش دەکاتە سالبی یەک لەسەر دوو. کەواتە ئەگەر جارێکی تر بین ماتریکسەکە بنووسینەوە، ئەوەیان گوتمان دەکات ڕەگی سێ لەسەر دوو i dot i dash، j dot j dash ئەوش دەکات ڕەگی سێ لەسەر دوو، ئەوە دەکاتە یەک لەسەر دوو، ئەوشیان دەکاتە سالب یەک لەسەر دوو. ئەی ئێکسەکە دووە و ئەی وایەکەش چارە. تا ئێستا بە ئەمانە ڕەشکەینەوە جارێکتر ئەمە بین ئەوانە ئەگەر ڕەشکەینەوە بین جارێکتر قەڵەمەکە بەکاربینەوە بزانین ئەم هاوشێشەیە چی لێ دێت. دەنی ماتریکسەکە دەنووسینەوە یەکسانە لە جیاتی i dot i dash گوتمان دەکاتە ڕەگی سێ، ئەوە ڕەگی سێ دابەش دوو. ئەمەیان تەواو. لە جیاتی j dot i dash گوتمان دەکاتە یەک لەسەر دوو، چونکە گوتمان دەکاتە ساینی سی، ئەوەش دەکاتە یەک لەسەر دوو. باش لە جیاتی i dot j dash گوتمان ئەوە دەکاتە سالبی ساینی سی، ئەوەش دەکاتە سالب یەک لەسەر دوو، ئەوەش سالب یەک لەسەر دوو، ئەوەشیان دەکات کۆساین تێتا j لەگەڵ j dash، ئەوەش دەکاتەوە ڕەگی سێ لەسەر دوو. ئەجا ئەو ماتریکسە کە دوو بە دووە دێن جارانی ماتریکسێکی تری دەکەین، ئەو ماتریکسە ئاسانە، ئەوەشیان دوو بە یەکە، یعنی دوو ڕیز یەک عمود. ئەی ئێکسەکەمان دووە، جیاتی ئەی ئێکس دەنووسین دوو، ئەی وایەکەش چارە. ئەوانە دەنووسینەوە. ئێستا ئەوەی مایە جارانی ماتریکس، ئەو جارانی ئەو دوو ماتریکسەی لەگەڵ یەکتری دەکەین، بەڵام ئەم جارانەش لە linear algebra بە لەوانەیە بە وردەکاری زیاتر جارانی دوو ماتریکسەکە بخوێنین. بۆ ئەوەی جارانی ئەو دوو ماتریکسە بکەین، ئێستا جارێکی تر A x dash دەدۆزینەوە لێرە، A x dash بۆ دۆزینەوەی A x dash بە شێوەی ماتریکس لەگەڵ A y dash زانە دێن چی دەکەین؟ هەر ڕیزی یەکەم لە عەمودی یەکەم دەدەین، دوایە ڕیزی دووەمیش لە عەمودی یەکەم دەدەین، چونکە ئەلێرە ژمارەی ڕیزەکان دوو ڕیزە، بین ڕیزی یەکەم وەردەگرین، یەکەم جار ڕیزی یەکەم ڕەگی سێ لەسەر دوو جاران دوو دەکەین، دانا ڕەگی سێ لەسەر دوو، ڕەگی سێ لەسەر دوو جاران دوو، ئەوە دەبێتە ڕەگی سێ. دەڵێن کۆ یەک لەسەر دوو جاران چار، ئەوش دەبێتە دوو، یعنی نەتیجەکە دەبێتە ڕەگی سێ کۆ دوو. ئەوەی A x dash ە ها دەبێتە ڕەگی سێ کۆ دوو. ئەم جارە دێن ڕیزی دووەم وەردەگرین، ڕیزی دووەم سالب یەک لەسەر دوو ئیلیمنتی یەکەمە، جاران دووەکەی دەکەین، ئەوە دەبێتە سالب یەک کۆ چار، ئەو جار ڕەگی سێ لەسەر دوو جاران چاری دەکەین، دەبێتە دوو ڕەگی سێ. ها دووبارەی دەکەمەوە جارانەکەی. دێن چ دەکەین؟ ئەوە جار ڕیزی یەکەم، ها ئەوە ڕیزی یەکەم لەو عەمودەی دەدەین، دوای دێن ڕیزی دووەم لەو عەمودەی دەدەین، ئەمە دەردەچێت. کەواتە ئێستا A x dash یەکسانە بە چەند؟ A x dash یەکسانە، دەڵێن A x dash یەکسانە بە ڕەگی سێ کۆ دوو، ڕەگی سێ کۆ دوو. ئەدی A y dash دەکاتە چەند؟ A y dash، تۆزێک گەورە دەرچوو، A y dash ئەوشان وایە، A y dash یەکسانە سالب یەک، سالب یەک کۆ دوو ڕەگی سێ. اینجا ئەوەی مایەکە لە پرسیارەکە، ئێستا ئەمە جارێکی تر دەتوانین ڤێکتەرەکە بنووسینەوە. ڤێکتەرەکە جارێکی تر دەنووسین لە x dash y dash. گوتمان ڤێکتەرەکە یەکسانە بە چی؟ ڤێکتەرەکە یەکسانە بە A x dash i dash، ئەو کە پرسیارەکە داوای کردووە لێرە A x dash. ئێستا ئەمە A x dash مان دۆزیەوە، لە جیاتی A x dash دەنووسین ڕەگی سێ کۆلس کۆ دوو زائیدن A y dash، A y dash j dash. کاتە ئێستا A x dash دەکا ڕەگی سێ لە کۆ دوو، A y dash یش دەکاتە سالب یەک کۆ دوو ڕەگی سێ. یعنی ئەو لێرە دادەنێین، ئەوشان ئەلێرە دادەنێین. کاتە ئەگەر سەیری بکەین نەتیجەی نهایی ئەم ڤێکتەرەمان دۆزیەوە لە coordinate ی x dash و y dash. ئەسلی ڤێکتەرەکە لە چێ درابوو؟ ها ئەوەتە ڤێکتەرەکە، ڤێکتەرەکە خۆی لە i و j درابوو. ئەم جارە دەمانەوێت ڤێکتەرەکە لە کوێن دەربدۆزینەوە؟ لە ڤێکتەرەکە بدۆزینەوە لە x dash و y dash. ئەمە داواکاری پرسیارەکەی دەڵێ express the vector in terms of the i dash j dash. هەروەها جگە لەوە زۆر جار پرسیارێکی تر دێتن لێرە، داوای پرسیارێکی ترمان لێ دەکا. ئەگە بین ئەوە ڕەشکەینەوە لێرە لە نەتیجەی ئاخیری پرسیارێکی ترمان داوا لێ دەکات. بۆ نمونە زۆر جار با بەس ڤێکتەرەکە بمینێتەوە، ڤێکتەری ئاخیری بۆی نەتائیجەکانمان لەبەرچاو بمینێ. زۆر جار پرسیار داوای چمان لێ دەکات؟ دەڵێ ئەو ڤێکتەرە ئەگەر گوتمان لە بیدایەت ئێمە ڤێکتەرێکمان هەیە، ئەو ڤێکتەرێک کەوا لێرە هەیتمان ئەگەر سەیری بکەین، ها بۆ نمونە ئەو ڤێکتەری ئەیە، وا دابنێ ئەو ڤێکتەری ئەیە، ئەم ڤێکتەرە نە ئاراستەی دەگۆڕێت و نە قیمەتەکەشی دەگۆڕێت. بۆ نمونە ئەگەر سەیری ڤێکتەر ئەسلەکەی بکەین، قیمەتی ڤێکتەر ئەسلەکە لێرە دەتوانین ئێمە بدۆزینەوە. بۆ نمونە قیمەتی ئەو ڤێکتەرە دەکاتە چەند؟ لێرە ئەگەر بیدۆزینەوە دەکاتە ڕەگی دووجای، زانە ئەمە ڕەگی دووجای دوو تواندوو، لێرە A x تواندوو، یعنی دوو تواندوو دەکاتە چار کۆ چار تواندوو، چار تواندوو دەکاتە 16. یعنی ئەنجامی کۆتایی قیمەتی ئەو ڤێکتەرە دەکاتە ڕەگی 20. ئەسلێکە کە پرسیارەکە لە پرسیارەکە دراوە قیمەتی ڤێکتەرەکە یان درێژی ڤێکتەرەکە دەکاتە ڕەگی 20. باش. ئەگەر بێینە سەر ئەو ڤێکتەرە لێرە جارێکی تر قیمەتی ڤێکتەرەکە دوای rotation ەکە بدۆزینەوە یعنی لە x dash و y dash دەبێت قیمەتەکە نەگۆڕێ هەر ڕەگی 20 دەرستەوە بۆ نمونە بۆ نمونە ئەگەر جارێکی تر بێن قیمەتی ڤێکتەرەکە بدۆزینەوە ئەی کە دەکاتە قیمەتی ڤێکتەرەکە دەکاتە ڕەگی دووجای بزانە ئەم جارە ڕەگی دووجای بزانە چیمان هەیە ئەی ئەی x dash ئەی x dash دەکا ڕەگی سێ کۆ دوو ڕەگی سێ کۆ دوو ئەگەر توان دووی بکەین ڕەگی سێ کۆ کۆ دوو هەمووی لە ناو کەوانەیەکی دادەنین ئەو کۆیە غەڵەت نەکەین ڕەگی سێ کۆ دوو هەمووی توان دوو کۆ ئەی y dash ئەی y dash دەکات ناقز یەک کۆ دوو ڕەگی سێ ئەوش دەنووسین ناقز یەک کۆ دوو ڕەگی سێ ئەوەشمان هەموو لە ناو کەوانەی دانایە توان دووی دەکەین ئینجا دێین ئەو ڕەگە دەدۆزینەوە دەبی ئەو ڕەگە جارێکی تر بکاتەوە ڕەگی 20 بۆی بزانین کەوا قیمەتی ڤێکتەرەکە نەگۆڕایە چونکە یەک لە خاصێتەکانی کە دەڵێن change of coordinate system قیمەتی ڤێکتەرەکە ناگۆڕێت بۆ نمونە ئێستا ڕەگی سێ کۆ دوو ئەوە دەبێتە سێ ئەگەر جارێکی تر ڕەگەکە بنووسینەوە هەموو بابە ئەوە دەبێتە ڕەگی سێ جاران ڕەگی سێ دەبێتە سێ ئەوە دەبێتە چار کۆ چار ئەگەر دووەکە توان دوو بکەین ئەوەش چار دەبتە چار ڕەگی سێ کۆ چار ڕەگی سێ ئەوە کەوانەی یەکەم وای لێ دێ ئەگەر بینە سەر کەوانەی دووەم ئەوە لە بنەوە دەنووسین چکە جێ نابتەوە سالب یەک جاران سالب یەک ئەوش دەبتە کۆیەک کۆیەک ئەوجارە دوو ڕەگی سێ جاران دوو ڕەگی سێ دەبتە دوازدە دوو جاران دوو دەبتە چار ڕەگی سێ جاران ڕەگی سێ دەبتە سێ چار جاران سێ دوازدە دەبتە کۆ دوازدە ئەوەی تێرمی ناوەندەش دەبتە سالب چار ڕەگی سێ طبعا سالب چار ڕەگی سێمان هەیە لەگەر لێرەش ئەگەر ئەوانە چکە ئەو هەمووی هەمووی لە ژێر ڕەگە ئەو لەگەڵ ئەوەی دەبتە سفر ئەوەی کە دەمینێتەوە ژمارەکان تەماشاکەن سێ لەگەڵ چار دەبتە حەفت حەفت لەگەڵ یەک هەشت هەشت لەگەڵ دوازدە دەبتە مهم ئەنجامی کۆتایی جارێشتر دەبێتەوە ڕەگی 20 جا لێرە زۆر جار پرسیارەکە دەڵێ وەکو تێبینی لای خۆتان بنووسن لە پاشەوە یعنی جاری وایە داوا دەکات دەڵێ show that show that the length of the vector is unchanged یعنی دەڵێ بسەلمێنە کەوا قیمەتی یان درێژی ڤێکتەرەکە ناگۆڕێت چونکە درێژی ڤێکتەرەکە لێرە ئەوەی کە گۆڕیتمان rotation ە یعنی coordinate system ەکە گۆڕایە یعنی ڤێکتەرەکە بە دوو شێوازی زیاد دەتوانین بنووسین بەڵام درێژی ڤێکتەرەکە ناگۆڕێت و ئاراستەی ڤێکتەرەکەش ناگۆڕێت جا لێرە ئەگەر سەیری کەی زۆر بە ئاسانی دەتوانانی بسەلمێنی لێرە قیمەتی ڤێکتەرەکە دەدۆزیەوە دەکاتە ڕەگی 20 دوای ئەوەی کە ڤێکتەرەکە دۆزیەوە لە coordinate ی تازە جارێکی تر دێ قیمەتەکەی دەدۆزیەوە دووبارە دەبێ بکاتەوە ڕەگی 20 جا لۆ ئەوەی ئەمەوە دڵنیا بین کەوا قیمەتی ڤێکتەرەکە ناگۆڕێت دەتوانین بەو شێوەیە بیسەلمێنین و زۆر جاریش لە پرسیار داوا دەکرێت دەڵێ بسەلمێنەکەوە قیمەتی ڤێکتەرەکە ناگۆڕێت.